سڵاو. پێش ئەوەی دووبارە پێشەکی ئەم بەرنامەیە باس کەمەوە داوای لێبوردنەکەم و اعتزارمان هەیە بۆ بینەرەکانمان کە هەفتەی ڕابردوو نەمانتوانی بەرنامەکە پێشکەشکەین لە بەرەوەی کە بەرنامەکە لە ئاست تمۆحی تەکنیکی کوردستان 24 و ئێمانە بوو بۆیە بڕیارمان نا بەرنامەکە پەخش نەکەین لەبەر هەم سومعەی بەرنامەکە هەم سومعەی میوانەکان و بەرنامەکەش. بابەتەکەمان هەمان بابەتە لەگەڵ هەردوو بەڕێز هەڵکەوت عەبدوڵا نووسەر و دکتۆر دانێڵ پزیشکی دەروونی قسەکەمان ئەوە بوو کۆرۆنا تەواو کۆرۆنا وەک لە پێشەکی بەرنامەی ڕابردوو شاوتم کۆرۆنای تر ئەبێ هاوڕێتی لەگەڵا بکەین دوژمنێکە ئەبێ دۆستایەتی لەگەڵا بکەین لە پێناوی بەردەوامی ژیانی خۆمانە دۆستایەتیەک ناکە بڵین فشەیە و دۆستایەتیەکیش نا و دوژمنایەتیەکیش ناکە لێی بتۆقین وەک ئەو کەیسانەی کە لامانە. لە چوارچێوەی بەدواداچوونەکانی تیمی دەروون دیاردا کەیسمان دەست کەوتووە کە ئامادە نەبوون قسەمان بۆ بکەن. کابرا پیان وتووە کۆرۆناتە گەڕاوەتەوە ماڵەوە ئینتحاری کردووە بەڕاستی بەپێی قسەی دەرودراوسێ و کەسە نزیکەکانی ئەو بەڕێزە کەیسەکەەوە بۆ کام کەسە بە تەنیا ژیاوە و هیچ کەسێک نەبووە داڵدەیەکی دەرونی باتێ بۆیە لە ماڵەوە کۆتایی بە ژیانی خۆی هێناوە قسەکە ئەوەیە و بەرنامەی ڕابردووش دکتۆر دانێڵ باسەوەی کرد کە شەپۆلێک زریانێک لە هاوشێوەی تسونامی لە نەخۆشی دەرونی بەڕێوەیە دوای کۆرۆنا و لە ئەسنای کۆرۆناشە بۆیە گرنگە چۆن چۆنیت مامەڵی لەگەڵا بکەین و چۆن چۆنی ئەگەر قەرارە دوژمنایەتی بکەین چۆن چۆنی دوژمنایەتێکی شەریفانی بکەین و ئەگەر قەرارە دۆستایەتی بکەین چۆن چۆنی دۆستایەتی بکەین ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی ینی ئەوەی کە ئەبینرێ سایتر تاو کۆرۆنا لای هەمومان وەکو ڤایرۆسێک نەک لە کوردستان لە جیهانی شاوەکو ڤایرۆسێک وردە وردەی تر تەعایشی لەگەڵا کرێ چەند ڕۆژێک پێش ئێستا وڵاتی بەریتانیا کەیسی کۆرۆنای هەرداخست وتی کۆرۆنا هەیە و ئەبێ ژیان بەردەوام بکەین و بتوانین بە کەمترین زیانەوە لی دەرچین بە خۆشحاڵیەوە بە میواناری هەڵکەوت عەبدوڵا نووسەر زۆر زۆر سپاس و اعتزارێنینەوە کە بەرنامەی ڕابردوومان نەمانتوانی پەخشی بکەین و جەنابیشتان هاوڕابوون دووبارە بەخێر بێ ئازیەتی کێشا و خۆشحاڵ بوومەوە و هەروەها دکتۆر دانێڵ پزیشکی دەرونی جەنابیشە بەخێر بێ یەکەم بەرنامەی تەشریف هێناوە لە بەرنامەی ڕابردوو شاوت منابێ پێمان لێدا ببڕیت دکتۆر ئەو قسەی کە لە promotion ی بەرنامەی ڕابردووە زۆر گرنگیمان پیا کەوت شەپۆلێک زریانێک لە هاوشێوەی سونامی بەرۆکی مرۆڤایەتیەگرێ لە نەخۆشی دەروونی بۆ ئەم pandemic ە و ئەم نەخۆشیە کە ڕووی کردوەتە بەشەریەت ئێستا تقریبن هیچ وڵاتێک نەماوەتەوە هیچ شارێک و هیچ لادەیەک نەماوەتەوە ئەم نەخۆشی تیانە بێت باشە یەکێکە لە ئەو شەپۆلە ناخۆشانەی کە بەشەریەتی دووچاری ترسی لە ناوچوون کردوێتەوە کە لەم 500 ساڵی ئەخیرا پێ جار ئەم ترسی تەواوبوونی بەشەریەت و نەمانی بەشەریەت ڕووی کردە بەشەریەت ڕووی کردە مرۆڤایەتی بە جەنگی جیهانی یەکەم و جەنگی جیهانی دووەم و شەڕە گەورەکان و ئەوەی کە ترسی هەبوو کە کاتێک کێشەی کوبا ڕوویا کە ترسی ئەوە هەبوو کە یەکێتی شوورەوی جاران لەگەڵ ئەمریکا شەڕی نەوەوی بکەن و سەرزەوی تیا بچێت یعنی چەند جارێک بەشەریەت ڕووبەڕووی لە ناوچوون بۆتەوە ئەم سەفەرەش بڕێک لە زاناکان لە بیدایەتەوە لە سەرەتاوە بەو شێوە سەیری کۆرۆنایان کرد کە ئەمە لەوانەیە یەکێک بێ لە هۆکارەکانی تیاچوونی بەشەریەت و مرۆڤایەتی مرۆڤایەتی نەمێنێت بەڵام ئێستا زۆر زۆر جیاوازی هەیە لە چەند ساڵێک لەمەو پێش چەند سەدەیەک لەمەو پێش بە بۆنەی پێشکەوتنە زانستیەکانەوە بە پێنوی بە بۆنەی پێشکەوتنی طبیەوە بە بۆنەی پێشکەوتنی دەرمانەوە بە پێنوی پێشکەوتنی بە بۆنەی پێشکەوتنی تەشخیس و زۆربوونی دکتۆر و زانست گەشتۆتە پلەیە کە زۆر بە ئاسانی لە فترەی سی ڕۆژێکا توانرا شفرەی تەواوەتی پێکهاتەی ویراسی جینی ئەو ڤایرۆسە یەکلایی بکرێتەوە. بۆیە مامەڵەکردن لەگەڵ شتێکی مەجهولە. بەشەریەت بەرەو ئەوە ئەبا شتێکی نەزانراو بەشەریەت بەرەو ئەوە با ترسێکی لێ بنیشێت چونکە الئینسان عدو لکل مجهول ئینسان دوژمنی هەر شتێکە کە مەجهول بێ و نەزانراو بێ پێی بۆیە ترسێکی زۆر و ترسێکی زیاد لە حەدی دروست کرد ئێستاش جۆرێک لە ستیگما و لە وەکو چۆنەڵێت ترس و دڵە ڕاوکێی خستۆتە ناو دڵی خەڵکەکانەوە ئەوەی کە توش بێ نەجاتی نابێ consequence ی ینی شت ئەهێنێ بە دوای خۆیان لەوانەیە پاش فترێک تەسی لە دڵمان بکات تەسی لە جگەرمان بکە ئەم ترسە کە لە لامان هەیە و ئەکا لە ئەو خەڵکی کە نەیەڵێ توش بێت و ئەگەر تووشیش بوو بترسێ بیشارێتەوە چکە بە تاکید ئەڵێ من ئەی گوازمەوە یا ئەبم بە ناقل بۆ باوک و دایک و کەسوکارەکەی خۆم ئەم ترسە لە ناخمانە کە دروست ئەبێتە خۆی بۆ خۆی ترس نەخۆشی دەرونی ئەهێنێت ترسی زیاد لە حەد ترسان لە ئیحتیمالیەت ئەگینا ترسێک کە من بترسم لە شتێک کە وجودی هەیە حەقی خۆیەتی دایکێک نەترسێ لە سەرمابوونی مناڵەکەی جوان مناڵەکەی ناپێچێتەوە دایکێک نەترسێ لە ئەوەی کە مناڵەکەی برسی بێت و نەخۆشکەوێت جوان شیرنایە بە مناڵەکەی و تێری ناکە ترسێک لە شتێک کە وجودی هەیە بەڵام ترسێک زیاد لە حەد لە ئیحتیمالیەت ئەمە خۆی بۆ خۆی چەنەها کێشەی دەرونی ئەهێنێ بۆیە چەند research ێک هەیە لە بەریتانیا بە تایبەتی کراوە کە ئەڵێ لە دوای تەواوبوونی ئەم pandemic ەی کۆرۆنا و لەم کاتەشە لەوانەیە لافاوێک شەپۆلێک تسونامیەک لە نەخۆشی دەرونی وەکو نەخۆشی تۆقین وەکو قەلەقی گەورە وەکو نەخۆشی وەسواسی قەهری ئەوەی کە OCD پێ ئەوترێ ئەوانەی کە تووشی وەسواسی قەهری ئەبن ئەو کەسانە کە خۆیان لە ئەسڵا تۆزێک وەسواسیانەیە و زیاد لە حەد ئیهتیمامیان بە پاک و تەمیزی ئەوانەوە و ئیستا لەم کاتەیە زیاتر ئەبێت و ئەها نەموت و ئەها خۆتان پارێزن و سابوونەکە و دەستکێشەکە و دەرمانەکە و ماسکەکە و بەو شێوەیە وەسواسەکەی زیاتر ئەبێت و کۆمەڵێک نیشانەی تر لە کۆمەڵی نەخۆشی تر لەوانە نەخۆشی خەمۆکی چونکە ئەم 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 چوونە ئەم بەپێی ئیختیساسەکەی جەنابت لە لە نۆرینگەکەی جەناب تا با بڵێین سەرودەری ئەم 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 نەخۆشیانە سەری هەڵاوە بەداخەوە ئێڵێم بەڵێ بەداخەوە ئێڵێم ڕۆژانە ئەمەمان توش ئەبێت بەداخەوە کە خەڵکێک هەیە بە بۆنەی ئەوەی کە لە ماڵێ هەر لە ماڵێ نەجوڵاوە خۆ کەرنتین کردووە لە سین نەخۆشیەکە هەبوو ئەم لێرە خۆی کەرنتین کردبوو ئەم تەنهاییە و ئەوەی کە مەکتب نییە و ئەوەی کە بازار نییە و ئەوەی کە وەکو جاران چاخانە نییە و وەکو جاران کافێ و سینەماکان و شوێنی گەڕان و وڵاتان و سەیرانگاکان نین هە ئەو هەر بە تەنها لە ماڵێ و متابعی ئیخبارەکات و ئاوا ئەکا لە مۆبایلەکەی و ئەو کەسە مرد و ئەو کەسە گرتی و لە کوەیت وابوو لە بەحرێن وابوو لە ڤەنزویلا وابوو لە ئەو پەڕی دنیا وابوو هەر هەمووی خەبەری ناخۆش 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 تووشی خەمۆکی ئەبێ بەداخەوە ئەوی کە تووشی قەلەقێ بێ کە تووشی باش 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 ئەلێرا بەسە قسەکانی تۆ کاگەڵ کەوت با یەکسەر وەکو نووسەرێک وەکو با بڵین کۆمەڵناسێکیش با یەکسەر باسیەوە بکەین دەستخینە ناو برینەکان و یان ئێمە هەمیشە ئەڵین لەم دۆخە بەڕاستی سێکتەری تەندروستی هەر لە وەزارەتەوە هەر لە وەزیرەوە هەتا کارمەندێکی ئاسایش جێی دەستخۆشی و ماندوونەناسانە ئەبێت دەستیان بگوشین بەڵام لە دۆخێکی ئاوا لە بەروی بەرپرسیارێتەکەیان ئەوەندە زۆرە قوبوڵی کەمتەرخەمی ناکرێت قسەیەکی زۆر هەیە بۆی کە سێکتەری تەندروستی ئەوەندەی خەریکی داتا بەخشینەوە و بەمە قسەی بەشێک لە خەڵکە تۆقاننی خەڵک و هەندێک وتاری ترسناک ترسناکە هیچ ئاگای لەوە نەماوە کە لایەنی دەروونی خەڵک ڕاگرێت چوزانم لەپڕ بەرپرسێکی تەندروستی ئەبینی لە کەناڵێکی فەرمیەوە بە headline ێک شتێک ئەنووسێ چاوەڕوانی کارەساتێکی مەترسیدار بن نازانم لە کوێ گەڕەکێک شەپۆلێک نازانم لە چی وێرانە ئەبێ یەکێک ئەڵێ جەنازە لەسەر جادە ئەکەوێ یانی ئەمانە ئەم قسانە بە بۆچوونی جەناب وەکو نووسەرێک و کۆمەڵناسێک ئایا قسەی تەندروستن بۆ سێکتەری تەندروستی یا ئەم قسانە هۆکار نین بۆی کە خەڵک گەیشتۆتە ئەو شوێنەی تر خەریکە شەپۆلە شەپۆلی کرۆناکە هێورە بێتەوە خەریکە شەپۆلە دەروونیەکەیەت؟ لە ڕاستیدا ئێمە لە بواری دەروونناسیدا بە ئیجازەی جەنابی کاک دکتۆر زۆر شارەزایی و ئەزمونێکی زۆر درێژمان نییە لەبەرەوەی لە کۆمەڵگەی کوردستاندا دائیمەن لایەنی دەروونی بە جۆرێک لە گومان و لە ترس و. دڵەڕاوکێوە سەیری کراوە و تەنانەت هەندێ جار بوارە دەروونیەکە لای هەندێک کەس ئەگەر بێت و ئەو مرۆڤە بۆ خۆی کێشەیەکی دەروونی هەبووبێ لەبەر لێکدانەوەی کۆمەڵگە و لێکدانەوەی لایەنی دەروونی مرۆڤ نەیوێراوە وەکو پێویست بچێ مامەڵەی لەگەڵا بکا. ئێمە لە بواری دەروونناسیدا ئەو ئەو پەیامی کە جەنابت باسی کرد بە تاقی تەنیا خۆ تەندروستی نایگەیەنێ ڕاگەیاندنەکانیش دەیگەیەنن. ڕاست. کێشەکە لێرەدا ئەوەیە ئەوەی کە لە بواری تەندروستی ئیش دەکا ئەوەندەی سەرقاڵی ئەوەیە بتوانێ بەو ژێرخانی تەندروستیەی ئێمە هەمانە لە کوردستان و بەو گرفتانەی کە تێکەڵ بە بواری تەندروستی بووە کە لە دەرەوەی کایەی تەندروستیە ئەمە وا دەکا ئەوەندە نەپەرژێتە سەرەوەی بیر لەوە بکاتەوە چۆن ئەبێ مامەڵە لەگەڵ داتا و زانیاریەکاندا بکا بەڵام لەم لاوە ئێمە ڕاگەیاندنەکانمان هەیە ئەوەی ڕاگەیاندنەکان ئەباتە ڕێوە لە ڕووی دەروونناسیەوە ئەوەندە شارەزا نین کە جاری وا هەیە بڵاوکردنەوەی زانیاریەکان بەم شێوە قەبەیە فۆبیایەکی گەورە لە ناو کۆمەڵگە دروست دەکا یانی ترسێکی گەورە لە ناو باشە هاوڵاتیان پێشت وا دروست نییە دەکا. میدیاکان بە گشتی هەر یەک ڕووی ئەم ڤایرۆسە ئەبینن؟ یەعنی هەر ئەو ڕووی ئەبینن کە ئەتوانی application ێک لە مۆبایلەکەتا دابەزێنی ئەزانی لە ڤەنزوێلا دەردی دکتۆر وتی چەند مردووە لە سین چەند مرد لە فیسار چەند مرد چەند توش بوو یعنی میدیاکان بەشێکی زۆری میدیای کوردی شەر ئەمە ئاگوێزێتەوە یعنی من لە میدیاکانەوە کەمترین دکتۆری دەرونیە بینم بەڕاستی چکە وەختێتی وە نیە دکتۆر؟ بە تاکید. خۆی خۆی لە ڕاستیدا ئەگەر تۆ دیقەت بدەی ئەوەندەی بایەخ بە لایەنی پزیشکی ئەم نەخۆشیە درا کە پەیوەندی بە هۆکارەکانەوە هەیە ئەوەندە بایەخ بە ئاسەوارەکانی نەدرا کە پەیوەندی بە کۆمەڵناس و دەروونناسەکانەوە هەیە. باشە کاک هەڵکەوت بۆ ئەیکەی بە ڕابردوو پێت وایە کرۆنای تر خۆشە بووین لەگەڵ یاوی تر ئەڕۆین یان چی؟ نەخێر ئەوەی تۆ لە سەرەتای بابەتەکەتدا کە دەستت پێ کرد وتت ئێمە کاتی ئەوە هاتووە ئەتر لەگەڵ کۆرۆنا بژین باشە بۆ ئەوەی ئێمە لەگەڵ کۆرۆنا بژین پەیوەندی بە دوو لایەنەوە هەیە لایەنێکی بابەتیە لایەنێکیشی خودیە لایەنە خودیەکە ئەوەیە کەوا ئێمە لەلایەن پزیشکە بەڕێزەکان و خەڵکانی شارەزاوە پێمان وتراوە کە ڤایرۆسی کۆرۆنا چییە، چۆن مرۆڤ توش دەکا، چۆن دەبێ خۆتی لێ بپارێزی، هەموو ئەم زانیاریانەمان وەرگرتووە. باش. بەڵام لە ڕووی بابەتییەوە تۆ ئەبێ کەشێکی کۆمەڵایەتی دەروونیت بۆ فەراهەم بکرێ کە بتوانی لە ناویدا بەرگری خۆت بەهێز کەی بۆ بۆی بەرەنگاری ئەم ئەم نەخۆشیە بیتەوە. بەداخەوە لە کۆمەڵگەی کوردستانا ئەم مەسەلەی ڤایرۆسی کۆرۆنایە هەم تێکەڵ بە سیاسەت و هەم تێکەڵ بە ئابووری کراوە و ئەم دوو دیاردەیە کەشێکی بۆ منی مرۆڤ دروست کردووە کە بەریەککەوتنم ئەشێ لەگەڵ ئەو ڤایرۆسە هەبێ بەرگریم کەم بێتەوە یا متمانەم بەوە نەبێ کەوا نەخۆش ناکەوم یا ئەگەر نەخۆش کەوتم نامرم بۆیە ئەم ئەم ئەمەی چواردەور کێ دەوری تیابینە ئەمەی چواردەور یەک خەڵکانی سیاسەتمەداری لایەنە جیاوازەکان کە جیاوازی و ناکۆکیە سیاسیەکانی خۆیان تێکەڵ بە بوارێکی پیشەیی دەکەن کە تەندروستی پێ دەوترێ یەعنی لەبری ئەوەی شەڕەکە لە مەیدانی سیاسەتدا لە ناو پەرلەماندا لە ناو ململانێ سیاسیەکانی خۆیاندا یەکلا بکەنەوە ئەیبەن لە کایەیەکا یەکلایەکەنەوە کە ئاسەوارەکانی زۆر خراپە بۆ سەر کۆمەڵگەی ئێمە ئەمە لە ڕوو یەک قەوسی بچووکم بەر یانی بەداخێکی گەورەوە بەشێکی زۆر خەڵک ئەوەندەی گوێ لە سیاسیەکان ئەگرێ بۆ ئەم ڤایرۆسەوە نە گوێ لە پزیشکەکان ناگرێ بەڕاستی یعنی لە سەتای ئەم ڤایرۆسەوە مەسەلەن وڵاتێکی وەکو سین یەکێک لە هەنگاوە سەتایەکانی ئەو بوو کەیتر قەتعی بینی شارەکانی کرد باشە خۆ لە سین یەکێتی و پارتی نییە بەڵام لێرە کە دوو شار قەتع کرا هەولێر و سلەیمانی لە یەکتری دابڕا بەهۆی ڤایرۆسەکەەوە 1001 تحلیلی سیاسی بۆ کرا کە بەشێکیشی خەڵک ناحەقی نەبوو یانی بەشێک لە مامەڵەی ئەو بازگانە بە جۆرێک مامەڵیانە کرد کە ئەمان خاوەندارێتی شارێک و حیزبێکەکەن ئەمانیش خاوەندارێتی شارێک و حیزبێکن بۆیە بەداخەوە یعنی ئەو بارگرژەی کە لەسەر شانی خەڵک هەیە هەر کۆرۆنا نییە ینی من ئەمێ ئەوە بڵێم بەڕاستی هەندێک جاریانێ ڕەنگە لۆمەی تاکی کورد نەکەی کە مەناعەیەکی بەهێزی نییە دکتۆر ینی لەلایەک من پێم وانە ئێستا لە کوردستانە خەمی ئەوڵ و ئەخیری هاوڵاتیەکی کورد تەنها ڤایرۆسی کرۆنا بێ لەلایەک ئەم نائیستیقراری سیاسیەیە لەلایەک سیرەکەی تۆپ و تارە لێمانەیە و لە سنتەری شارەکانەیە تو چوزانم نم شوێنی ئێمە بەرنامەی تەجیلەکەین چەند هەفتەیەک پێش ئێستا لە کونەماسی تارە قەسفی ئەم وڵاتی کرد بەڕاستی لەلایەک بێموچەی لەلایەک قەیرانی بەغا لەلایەک ناکۆکی خودی ناو سیاسەکان سەرباری ئەمانش ڤایرۆسی کۆرۆنا هەیە یعنی چۆن چۆنی وا بکەین کە هەم لەگەڵ کرۆنا بژین و هەم ئەو ورێژنێ لە دەست نین کە هەمان بووە. ئینجا ئەو لایەنە بابەتی کە من باسم کرد کاک دەروون پێویستی بە گێڕانەوەی متمانە هەیە. لە کوردستانا ئێمە کێشەی متمانەمان هەیە. بەڕاستی کێشەی متمانە کێشەیەکی زۆر گەورەیە. متمانە لە هەموو بوارێکا سەیری کە. بۆ نموونە من دەچم بۆ لای پزیشکێک متمانەی ئەوەم نییە کەوا بە تەواوەتی بتوانێت چارەسەرم بکا. من دەچم بۆ بازاڕ متمانەم نییە ئەو خۆراکەی بە من دەکا خۆراکێکی دروستە و کێشەی تەندروستی لە پشتەوە نییە. من متمانەم بەوە نییە کە حکوومەتی هەرێم پارەی نییە و دابەشی ناکا. من متمانەی ئەوەم نییە کە سیاسەتمەداران بە شێوەیەکی تەندروست مامەڵە لەگەڵ ئیش و کارەکان دەکەن. بۆ ئەوەی ئێمە مەناعەتمان بەرز بەهێز بێ نەک هەر بەرامبەر بە کۆرۆنا، تەنانەت بەرامبەر بەو هێرشەی جەنابت باست کرد لەلایەن تورکیا و لەلایەن ئێران و تەنانەت لەلایەن بەغاوە کە ئێستا بە گەمەی جۆربەجۆر لەگەڵ ئێمەدا دەکرێ، پێویستمان بە گێڕانەوەی متمانە هەیە. گێڕانەوەی متمانەش پێویستی بە شەفافیەت هەیە، پێویستی بە ڕوونی قسەکردن لەگەڵ یەک هەیە، پێویستی بەوە هەیە کەوا ئێمە وەکو دوژمن سەیری یەکتری نەکەین، وەکو هاونیشتیمانی هاوبەش لە خەم و لە دەستکەوت و زیانەکانا مامەڵە لەگەڵ خۆمانا بکەین. ئەگەر ئەم متمانەیە نەگێڕینەوە، باوەڕ بێ نەک هەر کۆرۆنا، لەوانەیە ئینفلوەنزایەکی زۆر زۆر سادە وەکو ئەوەی پێی دەوترێ ئینفلوەنزای وەرزی بتوانێ هەموومان لە ڕاستە لە سەرەتای پەل و پۆ بخا. ڤایرۆسەکە دکتۆر دانیێڵ یانی سەرەتای ڤایرۆسەکە حکومەت ئەیوت نییە یانی ئەیوت ڤایرۆسەکە بەو جۆرە نییە لە ئێستایا خەڵکی و بابە خەستەخانەکان پڕە و ئەیشاردنەوە لەم قۆناغەی دووەما ئەیوت هەیە خەڵک ئەیوت نییە ینی فعلەن ئەو بێمتمانەی کە تۆ باسیەکەی کە ئەو ئەو شیرازە پچڕان و ئەو نایەکانگیری کە هەیە بەشێکی زۆر لەو سترێسانی دروست کردو دکتۆر نەسیحەتی تۆ بۆ میدیاکان چییە بە پێی اختصاصی خۆت وەکو کاگەڵکەوت باسی کرد یعنی بەڕاستی میدیاکان بەشێکن لە گوێزانەوەی ئەو نا ئەو ئەو زانیاریە ناتەندروستانی کە ڕەنگە زانیاری دروست بن لە لەسەر لایەنی تەندروستی بابەتەکە بەڵام زانیاری دروست نەبن لە ڕووی دەرونیەوە بۆ خەڵک. بەڵێ بەڵێ و دووسێ خاڵ بۆ ئەوەی کاک هەڵکەوت باسکەم اینجا دوای ئەوە دێمە سەر نەسیحەتی من بۆ میدیاکان. ئەوەی کە گوزەری کرد لە بیدایەتی پەیابوونی نەخۆشی کۆڤید 19 و کۆرۆنا و ئەوانە هەموو جیهان بەرەو ئەو دۆخە چوو. هەموو جیهان چکە نیانەزانی چۆن مامەڵە لەگەڵ ئەم نەخۆشیا بکەن یەکێک ئەیان و نەخێر بەس بە خواردن یەکێک ئەیان و بەس بە لەمسە بە دەست لێدان یەکێک ئەیان و نەخێر لە هەوا ئەگوازرێتەوە بە کۆکەیە بە پژمەیە ناگوازرێتەوە لە حیوان و توش ئەبین نەخێر لە شەمشەمەکوێرەوە توش بووین ئەو ئەو discrepancy یە ئەو دووفاقەیە لە سینیش ڕوویا لە ئەمریکاش ڕوویا ترامپ ئەنواع و ئەشکال نوکتەی لەسرە کە باس لە چۆنێتی لە ناوبردنی ئەم ڤایرەسە ئەگا لە ئەوەڵ هەر حای خۆیشی برد لە بەریتانیا لە ئیسپانیا لە ئیتالیا ئەڵمانیا ئەنواع و ئەشکال قسە کرا و تا ئێستا یعنی بۆ نوکتە باسەکرێت مەسەلەن بۆ نمونە ڤایرەسە بە سابوون لە ناوچێ بۆ دەرمانێک نییە تا ئێستا لە ناوی ببا هەروەکو نوکتەیەک. لەبەر ئەوە زۆر زۆر ئاساییە کە لێرەش عینەن شت دوو قسەکان لە بیدایەتی پەیابوونی کۆرۆناوە سلوتات و وەزارەتی تەندروستی و فەرمانگەی تەندروستی بێن و قسەی دژ بە یەک بکەن چونکە لە عالەمە هەر قسەکان دژ بە یەک بوون چونکە شارەزاییمان نەبوو لە ڤایرەسەکە بەشەریەت مرۆڤایەتی شارەزایی نەبوو لە ڤایرەسەکە شتێکی زۆر تازە بوو بە نیسبەتی ئێمەوە کابرایەک شۆربایەکی شەمشەمە گوێرەی خواردو هەموو عالەمی کۆڵەوار کرد زۆر زۆر تازە بوو کەس لەمە تێنە ئەگەی قەزەی ئەمە چییە؟ قسەی زۆر لەسەر ئەکرا کە گوایە لە مختبەرە سین و فەرەنسا بە یەکۆ بەرهەمیان هێناوە قسەی ڕاستە لەسەر بەڵام ئەکرا کە دکتۆر گوایە زوو کۆتایی نەهات مەسەلەن ئەم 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 پڕوپاگەندانە ئەم قسە نەخێر بێ نا نا بنەمایانە ئێستاش ئەمانە ئەرەکرێت ئێستاش لە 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 میدیاکانە ئەمانە ئەکرێت ڕۆژانە گەورەترین research لە هەموو بەشەرێتا کە بینیبێتی بە خۆیەوە لەوەتی ئەمە پیا بووە کۆرۆنایە گەورەترین یعنی ئینتەرنێت هەمووی مەشغولی کۆرۆنا و کۆڤید و ئەمانەیە کۆرۆنا میتەر دروست بووە WHO کەوتە غەڵەتی گەورە گەورەوە لەبارەی کۆرۆناوە دەمێوتی ناگوازرێت دەمێوتی ئەگوازرێتەوە لەبەرەوە زۆر ئاساییە ئەگەر غەڵەت هەبێ قسەی دژبەیەکیش هەبێ لەلایەن ئەوەوە دوو مشکلەی خەڵکی لای ئێمە ئەوەیە کە هەموو خەڵک قسە لە هەموو شتێکا ئەکا یعنی بەداخەوە ئەم ئەم ئەمە ئەمە کێشەکەیە یعنی تۆ کەسێکی وەرزشەوانیت باشتر وایە کە نووسیت لەسەر وەرزشت بنووسە بۆ لەسەر هەموو شتێک ئەنووسی بیتاکل و یعنی ئیتر ئەبێت لەبارەی خواردنی کوردەواری و شت بنووسی لەبارەی جلوبەرگی و لەبارەی سەعاتەوە لەبارەی شتی سیاسیە و شتە سیاسەکانیش ئەنوا و ئەشکال شتی تایە تۆ ئەبێ لەسەر هەر هەموو یا لایکە یا comment ی پێویست ناکا یعنی ئێمە تاکەی فێری ئەوە ئەبین کە احترامی اختصاص بگرین تاکەی فێری ئەوە ئەبین کە قسە لەو شتا بکەین کە شارەزاییمان تیا هەیە لایکی ئەو شتە بکەین کە لێی ئەزانین نەک لایکی ئەوە بکەم کە دەروون نووسیوێتی من حەقم چییە دەروون نووسیوێتی بەس شارەزای ئەو شتە نیم کە دەروون نووسیوێتی لەبەر ئەوە ئەمە ئەمە قوڕی کردو بەسەر هەموو عالەما بە تایبەتی دوای پەیابوونی social media بە تایبەتی لە کوردیشا چونکە بەتاڵەمان زۆر زۆرە هەمووی ئینتەرنێتێک و هینێکی پێوەیە بە گەورەی فێری پڵاو بەشێکە لەو لوتمانی لەو لەو ناجێگیری لەو ناجێگیری دەروونیە بەڵێ لەبەر ئەوە ئێمە ئاوا بەو شێوەمان کرۆ لە خۆمان کە کردومانە ئەمە بابەتێکی تر بابەتێکی تر تۆ باسی لەوە کرد کە وت و خەڵکی ئەوەنە گوێ لە سیاسی ئەگرێ من پێچەوانی ئەم ڕێی تۆم هەیە لەم مەوزوعەیە بەم شێوەی ڕوونێکەمەوە من هەستەکەم سیاسەکان خەڵک گوێیان لێ ناگرێ بۆ گوێیان لێ ناگرێت لەوانەیە چەنەها شتی ئەوەنە تەدەخولیان کردوە لە ئیشێکا کە هی خۆیان نەبووە بۆیە خەڵک گەشتوتە ئەوەی کە گوێ لە ئەوان نەگرێ بە هیچ شێوەیەک بۆیە لە ئەوەڵەوە مەسەن خەڵکانێکی وەکو ترامپ و خەڵکانێکی تریش هاتن قسەیان کرد لەسەر ئەم مۆزوعە بەڵام هینیان نێنا لەگەڵ کەسی شارەزایان ئەهێنا لەگەڵ خۆیانە سەیری شارەزاکانیان نەئەکرد لە ئەوەڵەوە تاکەوتنە غەڵەتەوە ئەوانی تر وازیان هێنا خەڵکە شارەزاکان هێنا لە لای ئێمە لە لای ئێمە بە ڕەئی من ئەڵێم لەوانەیە کەسی سیاسی کەسە سیاسەکان خۆیان نەزان کە خەڵکەکە گویان بۆ ناگرێ بۆیە زۆر ئەوە ناکەن زۆر قسە ناکەن زۆر شت ناڵێن لەبارەی ئەمەوە لەوانەیە ئەسڵ بەعکسەوە من سەیرەکەم گلەی زۆر بێتە سەران بڵێ ئەرێ ئەو بۆ قسەیە ناکەم بۆ ئەم میلەتە ڕەش و ڕووتە ئەرێ بۆ شتێ ناڵێن بۆ ئەم میلەتە ڕەش و ڕووتە نە بەعکسەوە کوا تەسریحێکی کەسێکی سیاسی بۆ بێنە کە لەسەر کۆرۆنا شتێکی وتبێ نیانە و نایشڵێن و ناشیان بێت بەعکسەوە لەوانەیە گلەیش بێتە سەران لەسەر ئەو کە قسەیان نەگرۆ خاڵەکەی خۆت ئامۆژگاری چییە بۆ میدیاکان میدیاکان بە خۆیانم وتووە بە ئێوە ئەڵێم و لە چاوپێکەوتنەکان بە هەر هەمویانم وتووە یەکێک لە ئەو یەکێک لە فاکتەرە ڕئیسیەکانی بڵاوبوونەوەی تۆقین نەک بە تەنها بۆم کۆرۆنا بۆ شتی تری یعنی مەسەەن فترەیەک لەوە پێش کێشیان دروست کرد لەسەرەوەی مەعاش نامێنێ ئاو نامێنێ کارەبا نامێنێ ئێران ها و تورکیا ها و ئەمە بۆ بۆ ئەم تۆقینە بڵاوەکەی تۆ لە خەڵکە لە ناو خەڵکە گەرماکەی وا ئەبێ ئیمساڵ سەرماکەی وا ئەبێ ڕەشەبا ئەبێ یعنی بەجارێکە تۆقینێکی لافاوێ جێ دوایە ینی پانیکێکیان دروست کرد تۆقینێکیان دروست کرد لە ناو خەڵکە خەڵکیان هەمووی زیڕە پێکرد بەداخەوە ئێڵم ئەو میدیایە سەرکەوتووە کە کەسی دەروونناس و پزیشکی دەروونی و کۆمەڵناس ڕاوێژکارێتی. چۆن لە عالەما ئەو تیپی تۆپی پێیە سەرکەوتووە کە یاریچیەکانی ئەنێرێتە لای دەروونناسێک، پزیشکێکی دەروونی یا کۆمەڵناسێ پێش ئەوەی یاریان پێ بکا؟ سەیری میدیا عالەمیەکان کە. ئەو میدیا عالەمیانە زۆر سەرکەوتوون کە ڕاوێژکارەکانیان کەسانی پزیشکی دەرونی و دەروونناسن وەکو CNN وەکو AP وەکو ڕۆیتەرز. وڵاتێکی وەکو با بڵێین وڵاتە پێشکەوتەکان پێویستیان یانی میدیاکانی پێویستی بە دەروونناسێک و پزیشکێکی دەرونی بێ لە کوردستانە پێویستمان بە دەیان بە تاکید نەک نەک هەر میدیاکە خۆی لەوانەیە ئەندامانی ئەو ستافەی کە لەوێ ئیشەکەن و دوای ئەوە ئەبێ بزانی تۆ بۆ کێ قسە ئەەکەیت یعنی مەسەلەن میدیا هەیە کە شتێک بڵاوەکاتەوە وا ئەزانێ بۆ خەڵکی ئیتاڵیا بڵاوەکات وا ئەزانێ بۆ خەڵکی ئیسپانیا بڵاوەکات با بە تۆ بۆ خەڵکی کوردستانی بڵاوەکەیتەوە کە قوڕی کراوە بەسەرا کە مەسەلەن وەکو لە پێشێکیەکە تا باسی کرد مەسەلەن معاشی وا و مەسەلەن تورکیا وا و ئێران وا و خۆی لە بینی خۆیان ئەم ئەم شتا ئەم هەموو کێشەی هەیە دەی باشە تۆ مەیە قوڕ بکە بەسەرا مەیە بە خەتێکی سوور داینێ ئەوە دە کەسی کە لە ئەردەن تووشی کۆرۆنا بوون positive دەرچوو نەتیجەکەیان بە سووریش دایەنێ ئەو خۆی ئاگای لێ نییە ئەچێتە ئەو بازاڕە فەقیرە پارە لە گیرفانیان نییە دو کیلۆ تەماتە بکڕێ بۆ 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 مناڵەکانی بۆ ئێوارە تۆش وەرە ئەم خەبەرە ناخۆشەی بەرێ یعنی ئەوەنەی کە باری دەرونی تێکەی بۆیە ئێمە باشە قسەی تۆ ئەوەیە ینی بە یەک جوابی کورت پێم بڵێ قسەی تۆ ئەوەیە ڤایرۆسی کۆرۆنا ئەبێ لێی بترسین ینی ئەمە ئەو ئەو ترسە شەریفەی کە جەنابەت باسە کرد ترسێک کە بۆی کە توش نەبین تەندروستە ماسکمان هەیە دەستکێشمان هەیە بەو بۆنەیەوە یان ئێمە ماسک و دەستکێشەکەمان بۆیە لابردووە لە برۆی کە social distance مان هەیە و بینمان باشانی تۆزێکیشی تر هینیش بوونیانی تەنگە نەفەسی شتەکە بەڕاستی ساعتێ لە بەرنامە بارحاڵ ئەو ترسە تەندروستە ترسێکی ئاساییە ینی ئەبێ هەشمان بێت ینی دەستکێشمان هەبێ ئەومانە بێ زوو زوو دەستمان بشوین تەوقەنەکەین چیچی بەڵام پێت وایە ئەو حەجمە گەورەی کە ئەو حەجمەی کە گەیشتۆتە حەدی تۆقانن. موبالەغەی زۆر تیا کراوە لە کوردستانا لە هەموو ڕووەکانەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی میدیاییەوە لە ڕووی چوزانم لە ڕووی تاکەوە. بەڵێ کاک دەروون تۆقین نەخۆشیە تۆقین panic یا داء الهلع یا داء الرهاب ئەوە نەخۆشیە پێویستی بە عیلاج هەیە پێویستی بە چارەسەری ئەبێ بچتە لای دکتۆری دەروونی چارەسەرێک و دەرمانم باتێ و عیلاج باتێ و چارەسەر دەرمانیشت بات بەڵێ تۆقین نەخۆشیە بەڵام ترس کە من ترسم هەبێ و خۆم بپارێزم و ماسک بەکاربێنم و دەسم زوو زوو بشۆم و مەسەلەن بۆ نمونە یەکێک باش نەیناسم خۆمی لێ پارێزم و دوورکەومەوە لێ و لە نزیکەوە نەبم و ئەو کەسێکی کە ئیناسم وەکو جاران تەوقی لەگەڵ نانەکەم و ئەملاو لای ماچ نەکەم و ئەمانە ئەمە ئەمە خۆپارێزیە هەتا ئەم شەپۆلە وای لێ دێت کە ئەگاتە مەرحەلەیەک من و تۆ و کەسانی تریش مناعە وەرەگرین لە هەموو عالەمە و ئەبێ ئەبێ بە دانیشتوویەکی بەڕێزی ڕەزا قورس لەم سەر زەویە ئەم ئەم کۆرۆنا یعنی چی لێ بکەین بوو بە دانیشتوێک هەیە یعنی مەسەرەن بۆ نمونە سلێمانی بینێک کە پاکە بێتەوە بەڵام سیرەکەی شارێکی کەی جنوبێش تا پاک نەبێتەوە یەکێک لێەوە دیسان جارێکە ئێنێ هەروکو هەڵامەتەکە هەڵامەتەکەی وەرزی کە هەموو کەسێک مەسەن لەوانەیە لە زستانە من پێ شش جار هەڵامەت بگرم تۆ بیگری یەکی کە بیگرە بەو شێوەیە لەبەر ئەوە ئەبێ جیاکاری بکەین لە بینی تۆقین و قەلەقی و ترسە تەبیعەکە. ئەگەر نزبەیەکی ئاوا هاکەزاییم پێ بڵیت یعنی نزبەی تۆقینەکە زۆرترە ئێستا لە کوردستان و نییە؟ بەداخەوە بەو بەو هۆکارانی کە باسمان کرد بە میدیاکان بە ئەم هۆکارە سیاسی و ئابووری و عسکەری کە ئەگوزەرێ لە دەورمانە لەوانەیە هەمووی تەسیری کردبێتە یعنی مەسەن شوێنێک وەکو وڵاتانێکی تر مەسەن وەکو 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 بۆ نمونە وەکو ئەوروپا بە عام وەریگرە ئەوان کێشەی کێشەی ئابووریان نییە کێشەی ئەوان نییە تەنها کۆرۆنا مەسەن شوێنێکی وەکو ئەمریکا بە جارێکا کە ئەم ئەزمەیە دروست بوو 5 ترلیۆن دلاری خستە بازارەوە بەس بۆ ئەوەی خەڵکەکە پێوەی دیار نەبێ ئێمە ئەو تۆزەمە عاشش کە هەمان بوو نیمانە ئێستا وەری ناگرین لەبەر ئەوە ئەمە یەکێکە لە هۆکارەکان کە پاڵ ئەنێ لەگەڵ کۆرۆنا ترسەکە بەرەو تۆقی زەبت ئەگەر نەیکا بە خەمۆکیش لە خەڵکەکە بەداخەوە. کاک هەڵکەوت ئەمە یەمان پرسیاری دکتۆر لە تۆ بکەم ینی حەجمی ئەمەی کە ترسی کۆرۆنا بۆتە تۆقین و بۆتە ئەوەی کەیتر ینی سەیرێک ئێسا بۆ نمونە کە گوێ لە دکتۆر دانێڵەگری جۆرێک بە جۆرێک لە جۆرەکان ئارامە بیتەوە سەرباری ئەوەی کە ڕاستە اختصاصەکەی دکتۆری دەرونیە و ئەزانێت چۆن قسەما قسە بکات بەڵام لە ناو قسەکانیشا خەوشێک نییە بڵێ ئیشێکی بۆیە کرۆنا بە بەسیتی پیشانی خەڵک بە ئیشی بۆیە کرۆنا بە شتێکی تۆقێنەر پیشانی خەڵک بە بەڵام بۆ ئەم جۆرە زمانانە بۆ ئەم جۆرە لە قسەکردە غایبە لە ینی غایبە لای ئێمە بۆچی یعنی وەکو نووسەرێک ئیسیفادەی ئەوە چییە کە وا لە خەڵک بکرێ بتۆقێنرێ لە کرۆنا بۆ ئەکرێت ینی یانی ئەگەر ئەگەر بە مەبەستە ئەگەر ڕەوتەکە بە مەبەستە خەڵک بتۆقێنرێ بۆ ئاکرێ دەردی دکتۆر ئەڵێ لەپڕ بە شتێکی سوور ئەنووسێ لە فڵان شوێن ئەوە نەر فڵان کەس وای لێ هات لەپڕ بەرپرسێکی تەندروستی لە شارێکی دیاری کرا و لەپڕ ئەنووسێ کارەساتێک بەڕێوەیە هەمومان مید لەسەر جادەیە و یعنی یعنی یەک تۆزەگە ڕۆشنبیرێتەکەت یعنی مەناعەت تۆزێ باش نەبێ هەرزی ڕاکەی بەڕاستی بۆ ئیسفادە لەم شتانە چییە ینی سوودی ئەم شتانە چییە کە خەڵکانێک، میدیایەک، حکوومەت، لایەنی پەیوەندیدار، فڵان فیسار کەسێک، فەیسبووک هەیە مەسەلەن یوتوبەرێک بۆ واکا خەڵک؟ لە ڕاستی ئەمە ئەتوانی بە چەند لایەنێک کاک دەروون سەیری کەی یەکەم لەلایەکەوە توانی بەوە سەیری کەی کە پەیوەندی بە نەزانی و نەبوونی ئەزمونەوە هەیە باش وەک ئەوەی دکتۆر باسی کرد ینی لە کوردستاندا کە ئێمە کەوتین بەسەر ئەم کێشەیە وەکو چۆن لە هەموو دنیادا کە کەوتن بەسەریا ئەزموونی پێشتریان لەگەڵ ئەم نەخۆشییە و جۆری نەخۆشیەکەی نەبوو، ئەم خەڵکانە کە دەکەونە بڵاوکردنەوەی زانیارییەکان پەیوەندی بە نەزانی و نەبوونی ئەزموون لەو بوارەدا هەیە، ئەمە خاڵی یەکەم. خاڵی دووهەم لەوانەیە پەیوەندی بەوەوە هەبێ کە لە جەوی سیاسی کۆمەڵایەتی ئەم کۆمەڵگەی ئێمەدا گرفتەکان چۆن تێکەڵ بە یەکتری بوون، جاری وا هەیە لایەنی سیاسی ئەم گرفتە بەکاردێنێ بۆ یەکلاکردنەوەی ململانێی سیاسی. یانی ئەو بۆ خۆی ململانێی سیاسی لەگەل لایەنێک هەیە، لەبریەوەی بێ ململانێ سیاسیەکە بەو شێوازە بکا لە هەموو بوارەکانا تێکەڵی دەکا. بچووکترین شت ڕووبدا لەم کۆمەڵگایە بە زەڕەبین گەورەی دەکا ئەیخاتە ئاستێکی زۆر زۆر گەورەوە. بۆ؟ چونکە لەو ڕێگەیەوە بڵێ کە ئەم دەسەڵاتەی ئێمە هەمانە بێکەڵکە. یعنی بە کورت و مختصریەکەی. خاڵێکی تر ئەمە لە ڕووی مەبەستدارییەوە. خاڵێکی تر لەوانەیە لە کۆمەڵگەی ئێمەدا بۆ مامەڵەکردن لەگەڵ ئەم جۆرە نەخۆشیانەدا مامەڵەکردنێکی عەقڵانیمان نەبێت. ئێمە ڕۆشەنبیری تەندروستی، وشیاری تەندروستی لە وەکو هەموو بوارەکانی تری وشیاری ئێمە لاوازیمان هەیە. یعنی من بەڵگەیەکت دەدەمێ جەنابی دکتۆر باسی کرد کە ئێمە تۆقین وەکو نەخۆشی لەبەرەوەی ئەو ڕۆژانە چ لە نەخۆشخانە بێت چ لە کلینیکەکەیا بێ بەریەککەوتنی دەبێ بەڵام من لەوانەیە بە جۆرێکی تریش سەیری بکەم خەمساردیەک لەناو کۆمەڵگەیا هەیە لەلایەن زۆرینەی ئەم خەڵکەوە کە سەرچاوی خەمساردیەکە دەگەڕێتەوە بۆ هۆکاری تری تەندروستی وا دەکا من لەوانەیە گومانم بەرامبەر بەوە هەبێ کە تۆقین زۆر بێ لە کۆمەڵگەکە چکگەر بێت و تۆقین زۆر بێ مامەڵەکردن لەگەڵ نەخۆشیەکە مامەڵەیەکی باشتر دەبێت ئەگەر تۆقین هەبێ ئەم خەڵکە بێ خەم ناچێت بەبێ دەمامک و بەبێ خۆپارێزی بچێتە قەرەواڵغیەوە یاخود گوێ نەداتێ وەکو ئەم ئەم بۆنەی تەعزێیەی لەم یەک دوو ڕۆژە ئێستا ڕوئەدا بە بەرپرسیارانە مامەڵی لەگەڵ نەکا واتە سەبەبەکەی هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ نەبوونی هوشیاری لە بواری تەندروستیا بۆیە بە شێوەیەکی دروست مامەڵە لەگەڵ کێشەکەدا ناکات. ڕاستەکەی سەیرەکەی کاک هەڵکەوت دکتۆر پێم وانییە لە هیچ وڵاتێکی دنیا ئەم هەموو گێرم و کێشە و قەرەباڵغی و تەپ و تۆزە هەبێت بە هاتنی ئەم ڤایرۆسە ینی سەیرەکەی ئەوەتا جەنابەت بە هەزار ینی بە دەیان خاڵ تحلیل بۆ ئەم ڕووداواکەیت و هەمووشی ڕێی تێچێ و تەواوە جەنابت بە دەیان خاڵ و بە دەیان ڕێ تحلیل بۆ ئەم ڤایرۆساکەی لە ڕووی زانستی دەرونی یعنی خۆ خەڵک ناحەقی نییە ونەبێت دەزانی دکتۆر یعنی ئێسا بۆن بۆ منە من بۆ خۆم وەکو بینەرێک ون بووم کە بیرەکەیتەوە سیرەکەی ڤایرۆسەکە هاتووە وڵاتێکی پێشکەوتوی ئیسیقرار لەلایەن سێکتەری تەندروستیەکەیەوە لەلایەن وەزارتی تەندروستیەکەیەوە ڕاگەندراوێک بڵاوکاتەوە ئەم ڤایرۆسە بەپی فلان بەروار ئەمەیە تکایە خۆ پارێزەوە واواوا تەواو ئیتر باز لەوە ناکە یەکێتی چۆن چۆنی تەعامول لەگەڵ ئەم ڤایرۆسە ئەکا، پارتی چۆن چۆنی تەعامولی لەگەڵا ئەکا، گۆڕان و حیزبەکانی تر چۆن چۆنی تا یانی ئەم ئەم ڤایرۆسە لە ئایدیای هەر حیزبێکەوە وێنەیەکی تەندروستی هەبوو. یعنی خۆشببختانە خەریکە ئێستا تۆزێک تەوحی دەبێت و ڕێکە بێتەوە ئەمانە ئەویش بەچی بۆی کە ئیتر تەواو یەخەی گرتوینەوە تا ڕۆژانە بەدایان کەس لێمان ئەڕوا دکتۆر چۆن دەست بکەین بە قورسام قسەیەڵێم ینی دەست بکەین بە چارەسەرێکی ئاوا مەسەلەن ئەها جورئەیەک دەرزی تۆزێک خەڵکەکە هێورکەینەوە تۆزێک پێیان بڵین واز لە یەکێتی و پارتی و فلان و فیسار و بێمەعاشی و ئەوە بێنە لە پێناوی خۆتا نەک لە پێناوی ئەوەی کاوان مەعاش مافی تۆ نییە موچە مافی تۆیە بوونی ئیسیقرار لەم ناوچەیە مافی هەر هاوڵاتیەکە کە لەسەر کە لە وڵاتەکەی خۆیان ئەژی بەڵام کاتێک کە ڤایرۆسێکی وایەت ئەبێ بە جورعەیەک تۆزێک ئەمانە خاوکەینەوە لە پێناوی خۆتا ینی لە پێناوی خۆمانە چی بکەین ئەو جورعەیە چۆن چۆنی بین لە زۆر جوانم پرسیارە بەڵام لە ناو پرسیارەکان من شتێکی ترم هەست پێ کرد کە ئەویش ئەوەیە بۆ خەڵک زۆر بە گومانەوە حتا لە دەستگا تەندروستیەکانیش ئەڕوانێ و بڕوا بە قسەکانیان ناکا بەداخەوە کاتێک کە تۆ کاتێک کە دەستگایەک دێت ئەڵێ نەخۆشیەکە نیە ئەڵێ خەڵکەکە ئەڵێ ناخەستخانەکان پڕە کە ئەڵێ خەستخانەکان پڕە دکتۆرێکیشەوە ئاڵێ وەزیری تەندروستیەوە ئاڵێ مەسەلەن بەڕێوبەری گشتی تەندروستیەوە ئەڵێ کاتێک کە ئەڵێ خستخانەکان پڕە نا خەڵکەکە ئەڵێ ناخ کەسی تیانە بۆ ئەمە دروست بووە ئەمە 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 لە ناو قسەکانتە باش بەشێکە لە لە ئەم لە ئەم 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 ئارگومنتە بەڕاستی حەزەکەم قسەی لێ بکەین بڕێکی لەوانەیە بگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەو کەسەی کە ئێستا بۆ نمونە وەزیرە مەسئولێکی سەحیە لە ئەم شارەیە لە هەر شوێنێکە لەبەر ئەوەی کە پلەیەکی حیز بە پلەیەکی حیزبی دانراوە و ئێمە باسمان لەوە کرد کە خەڵک برینەکەی خەڵک بێتاقەت بووە لە حیزبایەتی خەڵک بێتاقەت بووە لە سیاست خەڵک گوێ ناگرێ بۆ کەسی سیاسی خەڵک گوێ ناگرێ بۆ کەسی حیزبی ئەویش بەم بەوە دانراوە و کاتی خۆی خەڵکەکەش بینی بۆ نمونە بینیوێتی کاتی خۆی لە خەسخانەیەکە لە شوێنێکە یەکێکی کردووە بە مدیرێکێکی کردووە بە مەسئول سەد کەس لەو زیرەکتر و بە ئەمەکتر و شارەزاتر و لێهاتووتر هەبووە بەڵام لەبەر ئەوەی ئەو عیدی خۆی بوو عیدی حیزبەکەی خۆی بوو ئەندامی خۆی بوو فەزلی ئەوی یاوە بەسەر ئەوانی کە هەر هەموویان بۆیە ئێستاش ئیمڕۆ کە شتێکی عیلمی ئەڵێ خەڵک بە گومانەوە. هەر وەکو مەسول کۆمیتە و مەسول مەڵبەند و مەسول لێی وەرناگرێ گوێی بۆ ناگرێ کە قسەکە گوێی بۆ ناگرێ خەڵکەکە بێتاقەت بووە لەوە یعنی من بەداخۆم کە ئەم قسەکەم هەموو ئەو کەسانەی هەر بە وەزیری تەندروستیەوە حتا بچووکترین کارمەند و مەسئول سحی لە ئەم شارەیە هاوڕێ و زەمیلی منن بەڵام من ئەوە ئەڵێم کاتێک کە تۆ حیزب تەشخیسی کردی و داینای خەڵک گوێ بۆ ناگرێت ئەبێ بە ئەمەک بە شارەزایی بە لێهاتووی تێگەی یعنی مەسەلەن بۆ نمونەی ئەوە بەشێکە لەوەی کە کاگەڵکە و دووتی ینی گێرانەوەی متمانە بێزەبت یعنی مەسەلەن وڵاتێکی وەکو ئەمریکا کە مهمترین یەکێکە لە مهمترین نظامی سحیەکانی هەیە لە عالەما ئەو کەسێک کە مەسئولی CDC لە ئەمریکا ناوی فاوچیە یعنی چەنەها ڕئیسی بەڕێکە چکە کەسێکی بە ئەمەکە جمهوریە موئەسەسەیەکی عیلمیە یعنی بە هیچ پەیوەندی قەزیەکی ئیداری یا حیزبی نییە جمهوریە یا جمهوریەکان یان دیموکراتەکان یان ئەو هەر لەویایە ئەو فاوچە کەسێکی ئەوە علمی ئەو نە لێ هاتووە بەڵام سیرەکەی لێرە شتەکان وانین شتەکان وانین ئەبێ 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 گوێڕایەڵی فلان کەس یا فلان لایەن یا فلانەوە بی بۆیە زۆر گوێی بۆ ناگیرێ بڕێک لەو ئەزمە و لەو قەرەباڵخەی کە بڵاو بوویەوە لە کاتی کۆرۆنا بە تایبەتی لە وڵاتی خۆمانە ئەوە بوو بڕێک لەوە ئەوە بوو کە خەڵک گوێی نەئەگر زۆر بۆ فلان مەسئول یا فلان وەزیر یا فلان مدیر عام. زۆر جوان زۆر جوان باسی تەحلیل یانی چۆنەڵی تەشخیسی ئازارەکان و برینەکانەکەن یانی ئەوە هەر بابەتەکار کۆرۆنا نیە یانی دەیان ڕووداو لەم وڵاتە کە ڕوو ئەیات سەیرەکەی ئەو بەرپرسە ئەو بەرپرسە بە حساب حکومیەش کە بەرپرسی حکومیە و ئەبێ نمایندەی هەموو ڕەنگەکانی کۆمەڵگە بێ، بەڵام کاتێک کە تەسریحێکە یا تەنها حیزبەکەی زۆرینەی حیزبەکەی خۆیەتی کە ئەچێتە ژێر ڕکێفی تەسریحەکەیەوە بەڕاست. جا بۆ گەڕانەوە بۆ ئەوەی کە پرسیارەکەت چۆن خەڵک هێور ببێتەوە، چۆن ئەو ترس و تۆقینە نەمێنێت، ئێمە لێرە ئەوە ئەڵێین هەتاوەکو تۆ ترست هەبێتە مەناعەی جسمت دائەبەزێ. ئەو جەنگەی کە ئێمە ئەیکەین لەگەڵ کۆرەنا مەناعەی جسممانە ئەیکا. تا ئیساتێ دەرمانێکی عالەمی نەدۆزراوەتەوە. تا ئیساتێ لوقاحێک و پێکوتەیەک نەدۆزراوەتەوە دژی ئەم ئەم ڤایرەسە. جەنگی یەکەم مەناعەی جسمی خۆمان ئەیکات دژی ئەم ئەم ڤایرەسە دژی ئەم نەخۆشیە. مەناعەی جسمی خۆمان بەچی دائەبەزێ بەچی یەتە خوارەوە بە ترس و تۆقین. ئەنواع و ئەشکال بەحسمان هەیە بەحسی عیلمیمان هەیە کە تاوەکو دەرەجەی خەمۆکی تاوەکو دەرەجەی قەلەقی تاوەکو دەرەجەی ترس و زۆرتر بێ مەناعە و نزمتر ئەبێت تاوەکو ئەوانە لە خۆت لابەی مەناعە بەرز ئەبێتەوە کاتی خۆی مامۆستا حتمما بیریەت ئەوترا فلانکە سیلی هەیە با بڕوا بۆ لوبناان ئەی پەڕێنێ سی لە پەڕێنە خۆ معنای ئەوە نیە لەوێ بڕوا دژە سیل وەرئەگرێت دژە سیل لێرەش هەبوو معنای ئەوەیە تۆ جەوێکی خۆش و خۆشگوزەرانی و دوورکەوەرۆ لە خەم و خەفەت و قەلەقی مەناعە بەرزە بێتەوە کە مەناعە بەرز بێ زاڵەبی بەسەر نەخۆشیەکەیە ئەمیش بە هەمان شێوەیە هەتاوەکو بەرگری و مەناعی جسمت بەرز بێتەوە ئاسانتر چاکتر جوانتر باشتر ئەتوانی زاڵبی باشە ئامۆژگاری تۆ چییە سەرباری ئەم هەموو ئازارانەی هەیە و هەموو خەمانی کە باسمان کرد لێرە یەکەم چۆن چۆنی ئینسان وا لە خۆی بکا کە ئەو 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 خەمانە بخاتە ئەو لاوە بۆی کە مەناعەی بەرز بێت. خطوەی یەکەم ئەوەیە کە ئێمە بزانین کە ئەمە نەخۆشییەکە وەکو نەخۆشییەک سەیری بکەین وەکو نەخۆشیەک مامەڵەی لەگەڵا بکەین وەکو هەموو نەخۆشیەکانی تر چۆن من ئیحتیمالە بە فلان نەخۆشی دڵ یا فلان نەخۆشی جگەر یا فلان نەخۆشی بمرم یان نەمرم ئەم نەخۆشیش ئیحتیمالە پێی بمرم یا پێی نەمرم ڕۆکاتە سیەکانم نەخۆشی کەش هەیە ڕۆکاتە سیەکانم ئەمە وەکو نەخۆشیەک من ئەبێ مامەڵەی لەگەڵا بکەم و ئەبێم خۆپارێزی لێ بکەم چۆن من ناهێڵم بۆ نمونە خواردنێکی خراپ ناخۆم بۆی تووشی تەسەموم نەبم پێی بە هەمان شێوە بێ خۆم بپارێزم لەم وەختی کە ئەم پاندیمیکە هەیە و خۆمی لێ دوورخەمەوە ئەمە نقطە یەکەمە وەکو نەخۆشی مامەڵی لەگەڵا بکەین وەخت و علمیەکان بگرینە بەر ڕێگارە علمیەکان بگرینە بەر بۆ ئەوەی خۆمانی لێ پارێزین ئەمە لە هەموو شتێک گرنگترە دووهەم کاتێک کە هەستمان کرد ئێمە خەریکە بەرەو قەلەقی یا ترسێکی زیاد لە حەد ئەڕۆین یا بەرەو خەمۆکی ئەڕۆین ڕەزیلی نەکەین ئیسیشارە بکەین بە دکتۆری دەرونی من زۆر دڵخۆشم ئێستا ڕۆژانە چەنەها کەس ئەبینم ئەڵێ دکتۆر هەستەکەم بە بۆنەی ئەم کۆرۆناوە مناڵەکەم تووشی بێتاقەتی و دڵتەنگی بووە هێناومە بۆ لات یا ئەڵێ خۆم هەستەکەم تووشی قەلەقی بوو من فێری ئەوە نیم ئەوەنە لە ماڵەوە بم دانیشم یعنی کەسی وا هاتوو بەلام ئەڵێ 58 ڕۆژ لە ماڵەوە نەهاتوومەتە حوشەکە ناتومەتە بەردەرگا بە هیچ شێوەیەک ئیسیشارەکردن بە دکتۆری دەروونی ئەمە من من کۆتا پرسیارم وەکو قسەی ئەخیرم هەروەکو نەخۆشێک جسایە مەلات؟ با قسە لەگەڵ کاک هەڵکەوتا بکەم و ینی دوا قسەی لێ وەرگرم وەکو دکتۆرێکی دەرونی خەمەکانی خۆمە بۆ باسەکەم بزانم نسیحەتی تۆ بۆ هاوڵاتیەک چیە بۆی کە خەڵک سوودی لێ ببینێ کاک هەڵکەوت چۆن چۆنی یعنی وەکو نووسەرێک وەکو کۆمەڵناسێک چۆن چۆنی تر وا بکەین سەرباری ئەو هەموو نەهامەتی هەمانە تۆزێک بە بە قوتەوە بەرەنگاری کۆرۆناش بینەوە یانی. کاک دەروون لەبەرئەوەی وەکو جەنابی دکتۆریش باسی کرد ئەساسەن بۆ ئەوەی ئێمە بتوانین بەرەنگاری کۆرۆنا ببینەوە پێویستە بەرگری لەشمان بەهێز بێت بۆ ئەوەی ئێمە بەرگری لەشیشمان بەهێز بێ پێویستە لەوە تێبگەین کە پێویستە ئەو ژیانە نۆرماڵەی پێشووتر هەمان بووە نۆرماڵێکی تازە و پێشکەوتووتر لە شوێنی دانێ. لەبەرئەوەی بەو نۆرماڵ ژیان بەڕێکردنەی پێشوو لەگەڵ کۆرۆنا و کە ئەبێتە هاوڕێمان دەبێتە دژمان یا هەر شێوەی بەڵام لەگەڵمان دەژی لەمەودوا هەنی لەگەڵمانە لەم کۆمەڵگەیە بۆیە پێویستە بەرگری خۆمان بەرز بکەینەوە بۆی بەرگری خۆشمان ئێمە بەرزکەینەوە لە ژیاندا پێویستە ئێمە ژیان دۆز بین ژیان دۆستی کۆمەڵێ بنەمای هەیە کۆمەڵێ خاڵی هەیە کە پێویستە هەمومان لەمە دوا پەیڕەوی کەین جگە لەو لایەنانەی کە پەیوەندی بە بنەماکانی خۆپارێزی هەیە لە کۆرۆنا من نامەوێت دووبارەی کەم وچکام جەناب هەم تۆش لە پێشەکی و ناو باسەکانە باسی کرد پێویستە مرۆڤ هەوڵ بدا ژیانێکی یەکەم ئاسوودەی هەبێ ئاسوودە چییە؟ ئێمە لە ژیانە هەموو تووشی گرفتە بین بە تاقی تەنیاش ئێمە تووشی ئەو گرفتانە نابین. هەموو مرۆڤایەتی وەک مرۆڤ وەکو تاک ڕۆژانە تووشی دەیان کێشە دەبین. ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەو کێشەیە دەکەین؟ چۆن لەگەڵیا هەڵسوکەوت دەکەین و چۆن چارەسەری بۆ دۆزینەوە؟ واتە ئەبێ دیدگامان بۆ کێشەکانی دنیا و چۆنێتی مامەڵەکردنی بگۆڕێ. خاڵی دووهەم پێویستە ئێمە وەختی خۆمان پڕ بکەین. دانیشتن بە تەنیا و بەردەوام بیرکردنەوە وا لە مرۆڤ دەکا هەمیشە قەلەقی لەناو خۆیان هەبێ، دوودڵی هەبێ، نیگەرانی هەبێ. چۆن ژیانی خۆمان پڕکەینەوە؟ دەتوانین بەوە پڕیکەینەوە پەیوەندییە کۆمەڵایەتییەکانی ناو خێزانی خۆمان بەهێزتر بکەین. جاران بەر لە کۆرۆنا زۆربەی عادەتەن لە ناو خێزانەکانە خێزان لە کاتی نانخواردنا یەکی دەبینی و قسەی دەکرد، لە دوای ئەوە ئەوە چوو مەشغوڵی شتێک ئەبوو ئەویش شتێکی تر و منداڵەکانیش بە پلەیستەیشن و یاخود بە مۆبایلێکی زیرەک مەشغوڵ ئەبوون و کێشەکەمان ڕۆیشتبوو. لەمەودوا ئەم شێوازە ژیانە بە کەڵک نایە. ئەبێ ژیانی کۆمەڵایەتیمان گۆڕانی بەسەرا بێ. خواردنی تەندروست، یانی ئێمە پێویستە جۆری خواردنەکانمان بگۆڕین، وەکو جاران نەبێ ئێمە برنج و فاسۆلیایەک لێ بنێین کە بەوەی پێی دەوتێ quality تەندروستی ئەو خواردنە بەرگرییەکی بەهێز نادا بە مرۆڤ. سەوزە پێویستە، میوە پێویستە، ئەو شتانەی کە بۆ مرۆڤ حەقە لە ڕووی خواردنیشەوە گۆڕان بەسەر ژیانمانا بێ. وەرزش. مرۆڤ مەناعەتی لەشی بەچی هینەبێ ئەمە هەمووی خاڵی ژیان دۆستیە بەوە دەبێت کەوا تۆ وەرزش بکەیت بە پیاسە ئەیکەی بە پێی توانای خۆت لە ماڵەکەی خۆتا ئەیکەی بە ڕاکردن ئەیکەین بە هەر شێوەیە کە خۆپارێزی تیا بێ مرۆڤ تەندروست دووبارە ئەمە بۆ بکە بە قسەی ئەخیر ینی دووبارە من زۆر خەممە بەڕاستی وەکو چۆن دکتۆر ڕەنگە جەنابەت خەمی پیشەکەی خۆتە و خەمی سمعی پیشەکەی خۆتە لە وڵاتەکەتە جەنابت وەکو نووسەرێک خەمی سومعەی پیشەکەتە لە ناو بیزاد لە ناو کوردستانە یعنی منیش زۆر خەمی پیشەکەی خۆمە چکە بەڕاستی میدیا بەداخەوە بەشێکی زۆر میدیا گەیشتۆتە ئەو شوێنەی کە ئیتر ئێسا هەبێ و نەبێت یەک مانایە بە خەڵک دەیان بەرنامە هەیە سەدان بەرنامەی مەشهور هەیە لەم وڵاتە کە هەبێ و نەبێ هەر یەک شتە بۆ خەڵک بۆیە من زۆر زۆر خەمی سومعەی ئیشەکەی خۆمە حەزەکەم لە کوردستانا سەدان بەرنامەی باش هەبێ بۆی کە چکە ئەم وڵاتە بەڕاستی پێویستی تێتی وەک جەنابت وتت میدیا ئەگەر میدیایەکی ئەگەر CNN پێویستی بە دە ڕاوێژکاری دەروونی و کۆمەڵناسیە بێ لە کوردستانە هەر میدیایەک پێویستی بە سەد کەسە لە برۆی دۆخی دەروونی لە کوردستانە ئەمەندە خراپە بەڵام ئەم شتانە بە قسەی هەمومان غایبە وەک یان ئەگەر هەش بێ وەکو پێویست نییە بۆیە ینی بەشێکی ئەم شتانی کە جەنابت باسیەکەی حەزەکەم بیکەی بە ئامۆژگاریەک بۆ میدیاکان کە ڕەوتی میدیایی خۆیان لەگەڵ ئەو ڕووداوانەی کێت و دیارترینیان و تازەترینیان کە لە ناومانایە کۆرۆنایە ئەم ڕەوتە بگۆڕن بۆی کە بەرنامەکانیان پێچێ پێ بکەنەوە تحقیق لەم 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 دیوانەی ژیان دۆستێشا بکەن بۆی کە گرنگە هەر کۆرۆنا هەر کۆرۆنا هەر کۆرۆنا ڕەنگە بۆ هەر میدیایەک و بۆر تەلەفیزیۆنێک بەرنمەیەکی تەندروستیە کاتژمێری بەس بێ بۆی بەڵام ڕەنگە دەیان کاتژمێرمان بێت بۆی کە لایەنی دەروونی خۆمان بەقوەت کەین بۆی کە مەناعەمان بەرز بێتەوە ڕووبەڕووی بینەوە. ئامۆژگاری تۆ چیە وەکو نووسەرێک بۆ میدیاکان؟ لە ڕاستییا بۆ بۆم کەی بە دوا قسە. ڕووبەڕووبوونەوەی بەڵێ بۆ ڕووبەڕووبوونەوەی دیاردەی کۆرۆنا چ وەک تاک چ وەکو ڕاگەیاندنەکان ئەرکمان هەیە و مافیشمان هەیە. یانی من بۆ نموونە وەکو تاکە کەسێ مافی ئەوەم هەیە کە پارێزراو بم و سیستەمی تەندروستی بتوانێ من بپارێزێ. بەڵام لە هەمان کاتیشا ئەرکێ لەسەر شانمە کە نەخۆشکەوتنی من بە کۆرۆنا و تێکەڵبوونم بە خەڵک خواردنی مافی ئەوانی دیکەیە. یانی واتە من کە خۆپارێزی ناکەم ئەمە ژیانی خۆمە کێشەیەک نییە تۆ خۆت بڕیار لەوە دەی ئەتەوێ بمری ئەتەوێ نەخۆشکەوی بەڵام دیوی ئەو دیوی حەقی تۆ نییە ئەویش ئەوەیە کەوا تۆ بەرپرسیار بی بەرامبەر بەوەی ئەم نەخۆشیە نەگەێنی بە خەڵکی تر واتە ئەوەی مافی بەرامبەرە ئەرکی سەرشانی تۆیە بۆیە لە بواری میدیاشا میدیاکان بەڕاستی بەگشتی ئەمە دەشێت لە بواری تریشا قسەی کەین نەک هەر لەسەر بواری کۆرۆنا میدیا بە تایبەتی ئەوەی پێی دەوتێ کەناڵە لۆکاڵیەکان بە پلەی یەکەم کارەساتە یعنی ئەوەی بنەمای مافەکانی مرۆڤ بێ بە ڕاستەقینە لێکی بدەیتەوە ئەوەی بنەمای گەشەکردنی ئەم کۆمەڵگەیە بێ بە ئاراستەیەکی ڕاستەقینە و ڕاست لە زۆربەی هەرە زۆری ئەو کەناڵانەیان نییە و دەورێکی زۆر زۆر خراپیان هەیە لە تێکدانی لایەنی دەروونی، کۆمەڵایەتی، سیاسی، هەموو بوارەکانی ئەم کۆمەڵگەیەی ئێمە، بەڵام بەداخەوە حوکمڕانی ئێمە لەم بوارەدا جڵەوەکەی شل کردووە و کاتی ئەوە هاتووە کە ئەم جڵەو شلکردنە ئەبێ توند کرێتەوە. ناچمە سەر بوارەکانی چییە، ئیشەڵا لە داهاتوو ئەگە بەرنامەی لەسەر کرا. بۆیە ڕاگەیاندنەکانیش هەم ئەرکیان لەسەر شانە و هەم مافیانە. مافی ئەوانە بێن با بڵێن ڕووماڵی هەموو شتەکان بکەن مافی ئەوانە بەرنمەی لەسەر بکەن بەڵام دەبێ لە ڕووی ئەرکی بەرامبەرەوە یانەوەی کە مافی بەرامبەرەوە ئەرکی سەرشانیەوە بەرپرسیارانە مامەڵە لەگەڵ کەیس و داتاکانە بکەن کەنیان کردو کەنیان دەست خۆش دکتۆر من دوا قسە چەند دقەیەک من نەخۆشێکم هاتوم بۆ لای جەنابت پێشۆی لێم پرسی پێت هەڵێم پارەم پێ نییە پێت هەڵێم ماڵمان نزیک لە شوێنێکە کە چەند ڕۆژێک پێش ئێستا تارە لێ یاوە پێت هەڵێم خزم و کەسوکارم بریناری ئەو ڕووداون پێت هەڵێم چەند کەسێکی نزیکم بە کۆرۆنا گیانی لەدەستداوە لە کۆتایی هەموو ئەمانە تۆ چی بەم نەڵێی بۆی کە مەناعەیەکی باشم هەبێت ڕووبەڕووی کۆرۆنا بمە و ئەم هەموو کێشانەی تر کە هەمە بیخەم ئەولاوە. بەڵێ ئێمە لەو کاتەی تۆیە دوو جۆر مەناعەمان پێویستە بێت باش مەناعەیەکی جسمانی وەکو ئەوی کە جسم بەرگەی ئەم نەخۆشیە بگرێت مەناعەیەکی دەروونی بۆ ئەوەی دەروونت ئەوەنە بەهێز بێت بەرگەی ئەوە بگریت لە کاتێکا کە بێ پارەی لە کاتێکا کە تیارە قەسفی منتخەکەی کردووی لە کاتێکا کە کەسە نزیکەکان تووشی کۆرۆنا بوون یا بە کۆرۆنا لە ناو چوون خۆت بگری و بەردەوام بی ئیتاالە بی بە ژیان. خۆشەویستی بۆ خۆت و بۆ چواردەورەکەت و بۆ ئەو کەسانەی کە تۆ مەسئولی لیان بە مناڵت بە دایکت بە باوکت خۆشەویستی بۆ ئەمانە بەشێکە خۆشەویستی بۆ وڵاتەکەت خۆشەویستی بۆ خاکەکەت بۆ کەسوکارەکەت بەداخەوە جیلێ هەست پێ ئەەکەین ئێمە کە جیلێکی زۆر زۆر ئەنانیە لە چاوێ بخشێنە بە فەیسبووکە هەست پێ ئەەکەی کە جیلێ بەڕێوەیە چەند ئەنانین بڕێکی کە social media فێری کردو بڕێکی تری ئیعلام و بڕێکی تری ژیانەکە وای لێ هاتووە کە بووە بە ژیانێکی مادی ئێمە ژیان لە وا بکەین کە دەروونمان پەیوەست نەبێ بە مادیاتەوە دەروونمان پەیوەست نەبێ بە بە وەکو چۆنڵێ ئەو شتانەی کە لەبەری ئەەکەین یا ئەو شتانی کە تیا مەسەن سیارەکەمان و دیکۆری خانووەکەمان و ئەوانەمان دەروونمان پەیوەست بێ بە چۆن ئاسوودەیی دەروونی و خۆشبەختی و خۆش دڵخۆشی بۆ خۆمان ئێنین. ئەگەر یەکێک من ئەو پرسیارەت لێ بکەم هەر وەکو با بڵێین سەردانیکەری ئایا دەکە و پێ بڵێم بڵێم ئەم قسەیە تۆ لە تێریەکەی پێمەڵی پارە گرنگ نییە یا چۆنەڵی پارە مەکە بە هەموو شتێکت یعنی پارە مەکە بە خۆشگوزەرانیت هەڵبەتە من بخۆم بۆ خۆم وا بیر ناکەم باشە بەڵام ئەمە قسەی زۆرێکی خەڵکە چۆن چۆنی قەنەعاتم بەڵەکەی دوو دەقەمان هەیە بەڵێ کە پێم بڵێ پارە خۆشبەختی وازحە ئەو کەسەی کە مەسەلەن زۆر. قسە لە پارە ئەکات و زۆر ئەوە ئەکات دەزانی مشکلەی لە چیایە مشکلەی لە تەوزیع نەکردنی ئەولەویاتایە ئەوەنە پارەت هەیە کە خواردنێ هەبێ بەڵێ هەمە ئەوەنە پارەت هەیە کە مەسەلەن بۆ نمونە بتانی نەوت دابینکەی بەڵێ ئەوەشم هەیە ئەوەنە پارە دەیە دەسێ جل بکری و لەبەریکەی بەڵێ ئەوەشم هەیە ئەی پارەت بۆ چی نییە وەڵا پارەم نییە وەحدە بکرم بۆ مۆبایلەکەم بۆ ئینتەرنێت مناڵەکەم PUBG پێ بکە وەڵا پارەم نییە بۆ ئەوەی دیکۆری خانوەکەم بگۆڕم وەرا پارەم نییە مۆدیلی سیارەکەم کەم بە 2020 بەڵام هەر تا ئێستاش هێشتا 2017 بەڵام فلانی کوڕی فلان 2000 ئەم چاولێگەری و نەبوونی قەناعەتە ئەم تەماعاویە لە ژیانە ئەمە قوڕی گرۆ بەسەر خەڵکەکەی لای ئێمە ئێمە بگەڕینەوە بۆ ئەو بەساتەتە خەڵکی بگەڕینەوە بۆ ئەو بەساتەتە قەناعەت بڵاو کەینەوە و تەماعی نێڵین چاوچنۆکی نەهێڵین لە ناو خەڵکەکەیە ئەوە بایی هەموویەتی وەختێک کە تۆ ئەم چمکانە مۆزۆی قەناعەت و چاوچنۆکی ئێستا کۆمەڵێ شتە و دەمانە با بڵین ڕەگی و ڕەگ و ڕیشەی زانستیان هەیە بەڵێ بە تەئکید بە تەئکید یعنی تۆ من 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 باسی بەحسێکی فراوانت بۆ ئەکەم کە لە یەکێ لە مەشهورترین جامیعەکانی عالەمان کراوە بۆم کە بەدوا هارڤەرد کە چەند ساڵێکی خیان و لە سیەکان و تا ئیسا بەردەوامە یەک پرسیار لە خەڵک کراوەکە لە 1992 دەوڵەتە ئەم پرسیارە دووبارە کراوەتەوە what's happiness دڵخۆشی چییە؟ یعنی لەوانەیە تاکو تەرا خەڵکە ببن بڵێن دڵخۆشی بریتە لەوەی جلەکە و جوان بێ یا مۆدیلی سیارەکە و بەرز بێ یا سەفتە پارەکان و زۆر بێ بەڵام هەموو عالم و علەما زاناکان هەموو متفقن لەسەر ئەوەی دڵخۆشی ئەمانە کەسیان نییە دڵخۆشی ئەوەیە کە من مشاریک بم لە ناخۆشیەکانتا و تۆ مشارەکە پێ بکەم لە خۆشیەکانی خۆمە من کە وەختێک کە تۆ ناخۆشیە کە تۆ هاوڕێمی ناخۆشیەک ڕوو تێەکە بەشداری بکەم و ئەگەر خۆشم خۆشیەکەم هەبوو بەشداری بەشداری تۆ بکەم تۆ بکەم لە ینی پێ بکەم لە خۆشیەکە دەسەکانە خۆش ئەو ئەو بابەتەش بابەتێکە سەرنجڕاکێشە بۆ ئێمە ئێمەش هەوڵین لە ئایندا کاگەڵکەوت شتێک دروستکەین پاکەجێکی گەورە و گران دروستکەین لەسەرەوەی کە چی دڵخۆشمانەکات چکە بەڕاستی هەمومان لە ناو دڵخۆشیەکانمانە ون بووین کەسمان نازانین دڵخۆشی حەقیقیمان لەکوێیە ئەو پێما بێ وەکوتە لە ینی ڕەگ و ڕیشەی زانستیشی هەیە لە بەپێی زانستەکەی جەنابتان دووبارە یەکەمەوە کۆرۆنا ئێستا لە ناومانایە لەم شوێنەی کە ئێمە بەرنامەی تیا تۆمارەکەین ڕەنگە لە تەنیشتی منەوە بێ ڕەنگە لە ماڵەکەما بێ ڕەنگە لە مۆبایلەکەما بێ ڕەنگە بە قەراغی مۆبایلەکەمەوە بێ تەواو لەگەڵ ئەم دەردا لەگەڵ ئەم پەتایە بە دوژمنی ئەزانی یا بە دۆستی ئەزانی ئەبێ ئیتر بژین لەگەڵیان وردە وردە دەروون و دیاردە بەرەو ئەوە ئەچین کە ئیتر باسی کۆرۆنا نەکەین چونکە ئەزانم هەمووتان لە کۆرۆنا بێزار بووین بەڕاستی میوانێکی ڕەزا قورسە وەکو ئێوە وتان بەڵام ئیترە بێ لەگەڵیا بژین تا ئەو شوێنەی بە کەمترین زیانەوە تێیپەڕێنین کە هەتا ئەم دەقەی بەرنامەکەمان تیا تۆمار کردووە نە هیچ لێدوانێکی زانستی هەیە نە هیچ لێدوانێکی فەرمی هەیە لە جیهانا کە کاتێکی دیانابێ بۆ کۆتایی کۆرۆنا هیوادارم بە کەمترین زیانەوە تێیپەڕێنین هیوادارم ئێمە وەکو میدیایەک وەکو دەروون و دیاردە توانی بێتمان لە ماوەی ڕابردووە پرۆفشناڵانە لەسەر بابەتی کۆرۆنا ئیشمان کردبێت هیوادارم هەمیشام قسەیەمە کرد لە شەپۆل یەکەمی کۆرۆنا بە پشتیوانی خوا و هیمەتی هەمومان و هیمەتی پیاوانی وەکو دکتۆر و کاگەڵکەوت و نمونەکانی ئەوان ئەتوانین ئەم دۆخەش تێپەڕێنین هیوادارم شتێکمان کرد بێ کاتێکی خۆش.